ام کاتتان باش من دازیار دیرین شروان درچی کالج تیشکی نیو دولتی سال 2016 بشی اندازیاری شهرستانی هر لگل تاوکرنی کالج توانیم لچن کمپانیه اکو لچن شوینک کار بکم وکو اندازیارک دوای اوی لسال 2018 توانیم لگر کمپانی هل گردز بکرم وکو اندازیاری پروژه با کاری آورو پایپو سیستمو هیتینگ انترفلور هیتینگ سیستمو جۆرەکانی تری دەمەوێلێرەوە سوپاس و پێزانی خۆم بگەیەنم بۆ ستاف و مامۆستایان و سەرۆکبەشی بەشی ئەندازیاری شارستانی لە دوای ئەو ماندووبوونە زۆرێک کە لەگەڵ ئێمە چێشتیان لەو چار ساڵەی زانکۆ بە دوای ئەو هەموو یارمەتیدانان نەوەک وەکو مامۆستا و قوتابیەک بەڵکو وەکو دوو هاوڕێ لە کۆلێژ و لە دوای کۆلێژ و بەگرە تا ئێستاش و ئەو پەیوەندیە بەردەوامە ئەوەش وای کردیە زیاتر کارەکان بەرەو پێش بچێتن بتوانین یارمەتیمان بدەن لە کاری ڕۆژانە و لە کاری ئەندازیاری شارستانی پێشنیارم بۆ گشت قوتابیانی دەرچوو بە هەڵبژاردنی کۆلێژی تیشکی نێودەوڵەتی لەبەر چەند هۆکارێکی زۆر گرنگ لەوانە شێوازی وانە وتنەوە ئەوانە وتنەوەی و ئەو کۆرساتی کە لەوێندرێ بەکاردێتن و سیستەمانی کە دەخوێندرێتن هیچی کەمتر نییە لە سیستەمە نێودەوڵەتیەکان لە بۆ ئەو هەموو قسمانە بۆ نمونە لە قسمی ئەندازیاری شارستانی کە لەوێندەر بە پێویستی بە پراکتیسی زیاترە پێویستی بە چوونە سەر مەشروع و چوونە دەرەوە و پێویستی بە ڕیسەیەکی زیاترە مامۆستایەکان بە جوانترین شێوە بە باشترین شێوە یارمەتی دەرمان بوون و بگرە تا ئێستاش کۆنتاکتێک مایە بینی مامۆستا و بینی قوتابی وەکو دوو هاوڕێ وەکو دوو هاوپیشە بگرە ئێستا ئەو یەکێکە لە سەبەبە گرنگەکان و سەبەبی دووەمیش زانکۆی نێودەوڵەتی تیشک لەبەرەوەی کە زمانی خوێندن لەوێ بە ئینگلیزیە دەتوانی یارمەتی دەرێکی باشت بێتن لە دوای ڕۆژدا بۆ دیتنەوەی هەلیکاری زیاتر و لە کۆمپانیای زیاتر و لە کۆمپانیای نێودەوڵەتی بۆیە پێشنیار بۆ هەمووان دەکەم زانکۆی نێودەوڵەتیشک هەربژێرم